واقعی تر ناوی ترە، عەمەلیەکەش ناوی لێنایە تقریر مصیری داخلی یان حوکمی زاتی داخلی. ئەوە ئەو ناوانەی هەیە. ئەوانە ڕاستیتان پێ بڵێم، ئی یەکەم قەراراتی سەریحی لەسەر هەموو دەوڵەتانی جیهان پشتیوان. ئەوەی دووەم دەبێت بە دەنگێکی نزم باس بکەین، وڵاتانی دنیا زۆر مشەجع نین، زۆر حەزیان لەو جیا ناویشیان لێنایە حەق الانفصال، حەقە بەس نایان حەق تقریر مصیر، ناویان لێنایە حەق الانفصال العلاجی. جاوێ علاجەکە لەبەر ئەوەیە سێ چار شروطیان دانایە. ئەگەر میلەتە لەلایەن ئەو داگیرکارە مافی بەردەوام پێشێل کرا، جینۆسایدی کرا، جیاوازی لەگەڵ کرا، کۆمەڵێک شروطەکە لە دیباجەی محکمەی لاهای بەرامبەر کۆسۆڤا لێ باس کردایەوە، قراری 2259 ئومم متحدە ئەیش ڕوونی کردەوە و محکمەی کەنەدا هەرچەندە ئەو ملزەم نییە لە بۆ ئێمە، ئەیش لەبارەی جیابوونەوەی کیبێک عەینەن شت دەرێکە مطابقی یەکن. ئەو سێشتە ئێمە ئەو سێشتەمان لە کۆنەوە لێکرا، یان زۆر زوو دەباری دیکەی ئەمە دەسەڵاتی خۆمان. ڕاستی لەو مەوزوعەی ئەمە هیچ کەسمان بەشک نینە لە وەتەنیەتی قیادەکەمان، بەڵام لە ناشارەزاییان ئەوە هیچ شک و گومان نییە، نەشارەزاییەکی زۆریان پێوە دیارە و نەشارەزاییش عەیبی تێدا نییە، لەبەر ئەوەی اختصاصی نەبی چی ئەو مستەشارە دەبی مستەشاری باشێک ئەو زۆر. لەبارەی مافی چارەنووس کە قسەی لێ دەکەن لەگەڵ ڕێفراندۆم، هەست دەکەین نەشارەزاییەکی زۆر هەیە. ئێمە زۆر دەرێ پێیان ناخۆشە بڵێن ئێمە حەقی ئینفصال، خۆی ڕاست دەکات لە ئەسڵدا ئێمە حەقی ئینفصال نییە، ئێمە حەقی مافی چارەنووسە، بەڵام قانونی دووەلی وایە. ئەدی چۆن دەبی ئەو مەلەفە تحویل بکەین بە لە ڕووی قانونی خۆمان ئەو مەوزوع ئەو عیبارەیە دەقیق بکەین؟ یعنی حەقوەیە ئیعلامیەکانیش گوێ لێ ڕاگرن، دوایە لە راپۆرتەکەیان هەر راپۆرتە چوها نەقل نەکەن، خەریکی قسان نەبن. حەقوەیە ئێمە پێویستمان لەسەر لەوەیە لە مافی جیابوونەوە خۆمان وەرچەرخێنین بۆ مافی چارەنووس بە مەلەفە. ئیشی کوردستان وەکو ئیشی ئەریتریا و وەکو ئیشی تەنمور و خواروی سودان و کۆسۆڤا نییە. ئێمە تاریخی ئێمەی کوردستان بە عنسوری وە نابێت، تاریخێکی قانونی زۆر بە قووەتمان هەیە. هەر بەس سەرکردەکانمان بێنەوە سەر ئەو سکەیە، مەلەفێک دروست بکەن، ئیشی لەسەر بکەن، بە ماوەیەکی کەم ئێمە دەتوانین لە مافی حەقی ئینفیسال خۆمان وەرچەرخێین لە بۆ مافی حەقی تەقریر مەسیر. بەڕاستی نەکرایە ئەو ئیشانە نەکرد. ئەگەر تو ڕێفراندۆم دەکەی دەبی ئەو ئیشەی بکەی یەکەم جار. ها دەنا ئێستا ئێمە بەپێی ئەزمونەکەن و بەپێی قەراراتی ئومم متحدە ئێمە ئەزمون ئەو دکتۆر و هەر دکتۆر و جەماعەت زۆر لێرە دەزانن، ئێمە زۆرترین مەلەفمان لەو کوردستانی هەیە لەسەر ئەزمونی مافی چارەنووس و ئەوانەی ئەو میللەتانەی کە گەیشتوونە بە دەوڵەت. ئەزمونی ئەریتریا نزیکە لە ئێمە، ئی کۆسۆڤا هەر زۆر نزیکە، ئی تەیمور، ئەنێ ئەوانە نوێیەکانە، ئەوە نوێیەکانە نا، چونکە هەیە دەرێ ئەوە ئەزمونانە بەسەر چوو. ئەی چییە شتێکی دەرێ زۆر کۆنترە لەوی نازم معلوماتی نییە لە تەلەڤیزیۆنەکان کە گوێم لێ دەبێت. هەموو ئەوانە زۆر ئاگادارن، ئەوانە بە ئیتیفاق کرایە، بە ئیتفاق لەگەڵ ساحب سیادە، لەگەڵ دەوڵەتە داگیرکەرەکە. بۆ نمونە ئەگەر باسی جەزائیری کۆن بکەین، ئیتفاقی ئیڤان لەگەڵ فەڕەنسا کرا کە داگیرکەرە. ئیتفاقی ئەدیس ئابابا ئەریتریا و ئەسیۆپیا کردیان. تەیمور ئومم متحدەش ئامادە بوو لە ئیتفاقیەکەی لەگەڵ ئەندۆنیسیا. جنوبی سودان ئیتفاقی نیڤاشا و پرۆتۆکۆلی مەشاکس، ئەوە هەموو وازیحە، ئەوانە بە ئیتفاقات وایە دەبتە مادەکی دەستوری چەند ساڵێک دادەنرێت کە ڕێفراندۆم کرد، کە ڕێفراندۆم کرا یەکسەر جێبەجێ دەکرێت. ئەوە نییە تۆ وەڵا ڕێفراندۆم دەکەین دوایە فکرەکی لێ دەکەینەوە ئەرێ چ دەکەین، شتی وا هەر نییە. ئەم گوێم لە یەک لە ئەندام مەکتەب سیاسی بوو گوتی سودان کاکە 5 ساڵ پاشی هەنێ، یعنی 5 ساڵەکە غەڵەت بوو، ڕێفراندۆم نەبوو. لە دەستوری سودان مادەی 89 تۆمار کرا کە پاشی 5 ساڵ کە ڕێفراندۆم، بەڵام کە ڕێفراندۆم کرا یەکسەر دەبی دەوڵەت بێ، یان هەوی یان هەوی کۆتایی دێ. یعنی ئەوە نییە پاشان ئەرێ با قسە و گفتوگۆیەکی لەسەر بکەین. ئەوەی ئێستای ئێمەش ڕێک وەکو ئەوانەیە. کاتێک کە عێراق لە بەندی 7 بوو ئەو ئیشە ئاسان تا ڕادەیەکی باش، ئیشێکی چاک و عاقلانەی وردمان بکردابایە دەمانتوانی وەکو ئەوەی ئێستا بە یەکلایەنی و ئیعلام کرایە ئەوە دەبوو تا ڕادەیەک بکە. بەندی 7 وا دەکا ئەو دەوڵەتە ناقصە سیادە سیادەکە، بەڵام کە دەرچوو عێراق دەرچوو لە ئەوەی ئەمە وەکو بۆ وڵایەتێکی پەرلەمانتاران. کۆمەڵێک خەڵک زۆر دژی بوو، مامۆستا خەلیل لێرەیە ئاگادار بوو، ڕەئیس دکتۆر بەزم لە دەرەوە بوو، زۆر بە وردی مانع بووین بتمان کاکە سەرکردایەتی کورد نەکەن یارمەتیدەری عێراق بن یان ئەگەر یارمەتیدەر مەشروط، بەڵام بەداخەوە سێ حیزبی ڕەئیسی کوردستانیش بەیانی خۆشحاڵیان دەربڕی لەوەی کە عێراق لە ڕەنگی حەوت دەچوو کە ڕەنگی حەوت سیادەی کامیلی عێراق مامۆستا هەرێمی کوردستان تازە هەر تەعامولە ئاگادار بێت هەرچی هەیە لێرە بین هەموو تەعامولەکان ئیلا دەبی لە ڕێی بەغدا. ئەمە لەگەر دکتۆری و مامۆستا خەلیل وازم لەگەر چوینە لای ئومم متحدەی مناقشەمان لە بەینی بوو کە ئایا ئەمە دەتوانین لە یەک لایەنە ڕێکخراو بکەین. بەڕاستی زۆریشمان لێ توڕە بوون، لێ توڕەبوونەکە لەبەر ئەمە بوو گوتی من لەبەرەوەی دۆستم ڕێفراندۆمی یەک لایەنی چۆن لێتان وەرەگرین تازە ئاگادار بن گوێتان لێ بێ. ئەوە هەموو دانیشتنە چوینە لای ئومم متحدەی گوتی ڕێفراندۆمی یەک لایەنی ئیلا تازە دەبی لە ڕێی عێراق بیکەن. عێراق وا نەرێ ئەمە لێتان وەرناگرین، نە نوێنەرێکی دەنێرین نە هیچ، وە زۆر ڕاکیشاوە چی دەکەن بڕۆن لە گەرمیان دەگەر ڕێککەون، یانی قسەکەی ڕەقتر بوو، گوتی ئێمە ئێوە ناناسین، ئێمە لە ڕێی عێراق ئێوە دەناسین، گوتی ئەمن لەبەرئەوەی زۆر دۆستی کوردم ئەو سەراحەتتان پێ دەرێم و ئێستا نامەوێ ئەو دانیشتنەشتان لەگەر بکەم چونکە قانونی نییە دانیشتن ئیلا دەبێت موافەقەی بکەین ئەو ساحێبی سیادەیە، کەواتە ئێمە ئەوەی ئێستا دەکرێت ڕاستەکەی بۆ نمونە من شەڕێکی زۆر هەیە ئەرێ پەرلەمان بەشداری کرد ئەوە عیلاقی بە من نییە ئەگە ئەوەش و ئەگە هەر پێنج حیزبیش یەکن هەر 10 حیزبیش وەکی لە قورئانی دەرێ مزاعەفەت 100 حیزبی تەشی لە پشت بی بەو شێوازەی ئێستا هێشتان دوو ئیشی زۆر گەورە دەبی ئەگە ئەوە هەموومان یەک خست لە ناوەخۆ ئیشەکان بە ستاندەری کرا زۆر یە موافقەی عێراقی بێ وەرە بزانم موا عێراقی چۆن پێ موافقە دەکرێت لەو دەمەی کە و هەڵبژاردنی بێ چۆن لە ناو پەرلەمانی عێراق موافقەی دەوڵەتی کوردستان وەری وڵی ئەوە کات خوێن ساڵی 80 مام جەلال قسە چ کرد وەتی مفاوەزات لەگە عێراق وەک ئەوەی بەفری سوتا داوای بەفر برژاو کرد ئەو ئیشە وەک ئەوەی داوای بەفر برژاو کرد. دەبی ئیش دەبی ڕێبازی تر بگرێ بەر. ئەوەندەی خۆت لە بۆ ڕێفراندۆم ماندوو دەکەی بەڕای یەکسەر لە بۆ دەوڵەتە کوردستانیەکەیە دەنا ئەو دەرفەتە شەش حەوت مانگ مایە ها. بەڕاستی من وەزعی کوردستان بە پێچەوانەی ئەو خۆش قسەییەی کە دەکرێ ئێستا ئەوەی شارەزای وەزعی دوەلی وەزعی ئیقلیمی بی پێنج شەش مانگیش کە وەزعی مەدەکەی تە تەنگژەکی زۆر خەتەر یەعنی ڕۆژێکی ڕووناک چاوەڕێی کوردستان ناکە دەبی ئاگادار بی. دەبی ئێستا ئەو ماوە کەمەی مایە، دەرفەتە زێڕینەکان زۆر لەدەستوە، ئەو ماوە کەمەی مایە زۆر بە خێرایی، زۆر بە عاقڵانە، زۆر بە برایانە ئیشەکەی نەکەین، بەڕای من بەلای کەمی پێنج ساڵی کە تا ئەوجە دەتوانین، پێنج ساڵەکەش جارشکە ڕوونمان کردەوە مەعنای ئەو پێنج ساڵەی عێراقی ئیقلیمی دووەلی مەعنای چ لێرە مەجال نیە. ئەمن ئاخر فەقەرە ئیشی ڕاستەقینە ئەوەیە، ئێستا ئەو مەلەفانە دروست بکەین، ئەوەی دکتۆر گۆتی ئەو مەلەفانە ئەمان لە لای خۆمان دروستمان کرد لە بۆ سەرکردایەتی داشتمان. ڕاستە وەڵایی سەرۆکی سەرۆک کۆمار سوپاسی زۆر زۆر گەورەی کرد، جەنابی کاک مەسعود زۆر سوپاسی کردی، ما ئەوە کەس بەڵام هەست دەکەین کەمی ئیش پێکرایە. ئەوەی ئێستا پێویستە چیە؟ ئێستا لە جیاتی ئەوەی ئەو ڕێفراندۆمە بە یەکلایەنی کە هیچ ئەساسێکی نیە ڕاستەکەی هیچ ئەساسێک نیە بەو معنای کە شەرحمان کرد، بەڵام تەریقەی تر هەیە لە جیاتی خۆماندووکردن بۆی ئەوە لە ئێمە چۆن سیادەی عێراق هەڵوەشێنین. ئەمە مەوزوعەکەمان مەوزوعی قانونیە، باس لە سیادەی کرد چۆن ئەو سیادە شلۆق بکەین یەکەمدا ئەو سیادە قووەتەی کە فەسڵی دووی میساقی ئومم متحیدە قەرارەکانی مافی چارەنووس هەمووی زیرەکیان بۆ دانایە کە سیادە بپارێزن. ڕەنگە زۆر بەتان ئاگاتان لێ نەبێت هەرچی ئەمریکا قسە شتێکی لەسەر عێراق بێت یەکەم جار باس لە سیادەی عێراق لەگە پاراست حتا لە احتلالەکەی لە احتلالەکەی فەقەرەی یەکەم ئەوەیە لەگە پاراستنی سیادەی عێراقی زۆر بە توندی ئاگادار بین ئەو سیادەی عێراقی و سیادە زۆر زۆر توندە لە قانونی دووەمی. ئێمە چۆن ئەو سیادە شلۆق بکەین و ئیش ئەوەیە بەڕاستی ئەو ئیشەی ئێستا برادرانی ما سەرکردایەتی هەموو حیزبەکان کە پێوە خەریکن زۆر دوورە لە لایەکی ترا ئەو ئیشەی کە بە توێژینەوە و بە پرسوڕا بە خوبەرای دووەلی و خوبەرای خۆمان دەکرێت زۆر جودایە. شلکردنەوەی یان شلۆقکردنی سیادەی عێراقی بەوەی دەکرێت کە یەکەم جار. عێراقەوە لە بەندی حەوت دەرچوو، تەنەزوع شلۆق بوو. بەو ئێستا بەوەی دەکرێت کە عێراق ببتە سێ هەرێم. لە سەرەخۆ ئێمە داوای مافی سونیەکان بکەین کە ئەوانش ئیقلیمەک و سەرۆکی ئیقلیم و هەم ئەوەشی هەبێ جەیشەک و یان هەر چۆن ئیقلیم چۆن یعنی وای لێ بکەین عێراق ئەوەی نابی ئەمە لە فەرع بین ئەو لە ئەسڵ بین، ئەمە داوا لێ بکەین نابی، دەبی داوا لە خۆمان بکەین، دەبی مەجلیسەکی ئەقالیم هەبی باڵادەستترین ئەوەیە دەوڵەتی فیدرالی ڕاستەقینە ئەوەیە، دەبی ئەو مەجلیسە ئی هەمووانی تێدابی، شیعەش ئەگەر ئیشێکی هەبی، سوننیش ئیشی هەبی، کوردش هەبی، لەوێ ئیشەکەی بکەین، نابی ئەمن لێرە برێم وەڵا عەبادی ئیستقلالی بی، قەت ئەوەت پێت وەرناگیرێ، مادەی 140 شی پێ جێبەجێ ناکرێ بەو شێوازە. لە پرسی هەڵوەشاندنەوەی سیادە ڕێک عەکسەکەیتی کە چۆن خۆت دکتۆر درێژە پێ نەدای. جا جا تەماشا نەکەم. دەست ئەو سیادە چۆن دروست بووە؟ سیادە بەم سیادەی عێراقی بە عەکسی ئەو سیادانەی کە پێی دەگوترێت شەراکە هەر لە دوو شەعب پێک ناهاتیە، لە دوو ئیقلیمیش پێک هاتیە. خۆشبەختانە ئەو مەلەفانەمان هەموو هەیە. ئەو مەلەفانەمان بە پێی قانونی دوەلی هەیە و بە پێی قانونی عێراقیش هەیمان. ئەمە هەموومان دۆزیتەوە، ئەوەی لە مەلەفەکە تەمەشا بکە ئەوانەمان هەموو دیتیتەوە. ئەو ئەساسە عەکسەکەی دەکەی، عەکسەکەی دەکەی ئەو هەنگاوە قانونیەکەنە شان بە شانی هەنگاوە سیاسیەکانی کە ئەمە باسمان کرد و بینای مەلەفێکی قانونی لە بۆ سیادەی هەرێمی کوردستانیش دەکەی. ئەوانەش ئیش و کارە ڕاستە ئەوە بە سێ قسە لێرە بڕیمانەوە، بەڵام ئەوها نییە بەڕاستی ئیش و کارێکی وردی زۆری دەوێت، یەکجار زۆر. لەبەر هەندێ ئێمە لەمێژە باس لە حکوومەتی هەرێمی کوردستان دەکەین. حکوومەتی هەرێمی کوردستان ئەرکی ئیداری نییە بە تەنها، ئەرکی حەزاریشی نییە وەکی دەوڵەتەکانی تر، چونکە لە جیهاندا دەوڵەت هەر ئەوەندە نییە بڵێ وەڵا من ئیدارەی ئیقلیمی خۆم دەکەم، نا، دەبی لە کۆتایی دا بەرپای حەزارەتی عالەمیش بکە، مساهەمەی هەبی، دەنە مەعنای ئیشێکی ئینسانی نەبێ. ئێمەی کوردستان ئەرکێکی ئیزافی تریشمان هەیە، ئەوەیە ئێمە لە قۆناغی ئینتقالی بەرەو مافی چارەنووسین دەبی حکوومەتی هەرێم ئەو ئیشەش بکا بەرە بەرە. ئەوانە ڕاستیەکانتان پێ برێم، واقعەن پێویست ناکە ئەگەر برێم بوختانە برێم کردیتی با نابی بوختان بە سەر حکوومەتی خۆمان بکەین. لە کۆتاییدا ئەوە جهودێکە ئێمە گفتوگۆی ئێستا لەسەر دەکەین و زیاتریش دەکەین، نابی چیتر هیچ کەسێکمان ئەوەی دکتۆر باسی کرد ئینتیمای حیزبی زۆر ئاسایی، حیزبەکانی خۆمان هەموو حیزبی وەتەنە، بەڵام چیتر بە ئیعلامی حیزبەکان باوەڕ مەکەن. ئەوە و ئەوەی باس دەکرێت و دەشێ خوێندنەوە خۆشتان بەحسی لەگەڵ بکەن. ئەو ریفراندۆمەی کە ئێستا باس دەکرێت مناقشە دەکرێت، ئەو ریفراندۆمە قانونیە نیە، چونکە بەدیلی ریفراندۆمی قانونیش ریفراندۆمی سەرکەوتوو زۆر جۆرە ناوی هەیە. خۆش نەبوو ناوەکانیان بینین لە بیدایەتە، بەڵام ناچارین بینین ریفراندۆم هەیە، ریفراندۆمی عەبەسیە، یەعنی هیچ نیە، تۆ خۆت دەیکەی، ڕێکخراوەک دەیکا، ئەو شروطی زۆر نییە، هیچ شتێکی ناوێ، یەک خستنی ماڵی کورد نازم، یعنی زۆر باس کرایە با ناوەکانی ئەوانەی ناوێ. ها ریفراندۆم لە بۆ خۆت دەیکەی. ریفراندۆم هەیە trivial، trivial ریفراندۆم یعنی ریفراندۆمێکی پوچەک. ریفراندۆم هەیە عەشایری هیچ ناکات. بەڵام ئەو ریفراندۆمانەی کە لێرە باس کرایە کە ئامانجی هەیە هەریەکە بە تەریقەی، ئەو ریفراندۆمەی ئێمە وەسفی کرایە ریفراندۆمی ئیلزامیە، ئیختیاری نییە لە نەتیجەکەی. برین ئەگەر ریفراندۆم کرا وەڵا بە دەنگی بە بەڵێ هات، ئیتر ئەمە چێ ڕادەوەستین، نا، دەبی یەکسەر جێبەجێ بکرێت. ئەو ریفراندۆمەش هەموو خەڵک داوای دەوڵەتی کوردستانی دەکەن. لە سەرەتای سەدەی بیستەم هەتا ئێستا هەر یەکێک چ بەشداری ڕاستەوخۆی پێشمەرگایەتی کردی، چ ناڕاستەوخۆ، چ نانێکی دابی، ئەو نانەی لە بۆ دەوڵەتی کوردستانی دایە، هەموومان لەسەر حساب. دیسان لە کۆتایی یەک مەوزوع هەیە ئاگادار بین، ئەمە ئەو ریفراندۆمە بە مجازفە دەیکەین، چونکە ئەگەرێکیش هەیە، ئەگەرەکە زەعیفە، چونکە ئەگەر هەر وا بیکەین هیچ قازانجی نەبی، ئەدی زەرەری، زەرەری زۆرە، 8-9 زەرەری لێ حساب کرایە، چونکە ریفراندۆمی بەبێ ئەساسی قانونی بکەین 9 زەرەرەوە بزانرێت، بەس یەکیان ئەم باس دەکەم. باشە ئەگەر بووە ململانێی حیزبی لە کوردستان، ڕاست دەنگی مێینە 148 نا، دەزانی چی لێ دێ؟ خوا نەخواستە ڕا هەرچی دەوڵەتی داگیرکەرە دەیکاتە. یەعنی یەک هەدیەی مەجانی کە بریتیە لە سەرفکردنی خوێنی شەهید و ئەنفالی 100 ساڵی ڕابردوو، هەموو دەوڵەتەکان بەیان دەردەکەن دەرێن وەڵا پرسی ئینفیساڵ نەما، میللەتی کورد وازی لە دەوڵەتی کرد لەگەر مەلەت دەشت. کەواتە ئەو خوێنی شەهیدان و نازانم ڕاسپاردەی پیادە تاریخییەکانمان و یانی خوێنی شێخ سەعید و شێخ عەبدولسەلام و نازانم کێی ناوی هەموو ئەوانە ئیعدام کراینە بەدەست ئەو داعشەکان، ئەوانە جهودی ئەوانە و جهودی ئەو هەموو شەهیدە و جهودی هەموومان ئاو ئاو دەبێت هەتا دنیا مایە خۆشمان پێ ڕاست ناکرێتەوە ئەگەر ئەو یانی دووریش نییە ئەو شتە، چونکە من لە 92 تەجروبە ئەوانی لە هەڵبژاردن حەز ناکەم بە بیرتان بینەوە یەک گۆتی فیدرالی دوو گۆتی حوکمی زاتی دەنگی حوکمی زاتی زیاتر هینە لەبەر چی؟ لەبەر کاتی ئەو کاتی ئەگەر ئەم وڵا حەزم لێیە بە سەراحەتیش قسەکە بکەم ڕاستی ئەو کاتی لە لای خەڵکی وا هەست دەکرا کە یەکێتی زیاتر گەندەڵە ئێستا ئەوە ئەو قسە لەبەر هەندێک سەراحەت دەکەم بۆ بی پیادەکانمان سوود بێت ئێستا وا هەست دەکەن پارتی زیاتر گەندەڵە پارتیش زیاتر ساحێبی ئەو قەزیەی ڕێفراندۆم ئەوەیە ڕەد فعلەک لە ناو میللەت دەترسێم هەری وەکوش ئەو کاتی برێن وەڵا یەکێتی ساحێبی فیدرالی و ڕاست بوو بەڵام بەرپرسانی یان ئەوەکانی گەندەڵی دەکرد لە ڕەدی فعلی وی حوکمی زاتیکە دەنگی زیاتر بێ ئێستا دەترسێم ئەو دابەشەکی لە بەینی ئەوە.